بەرەبەیانی ئەمڕۆ ئاگادار کراینەوە بە بوونی حاڵەتێکی هەڵدێران لە سنووری قەزای ڕواندز لە نێو لۆفەکانی هاوینەواری گەشتیاری بێخاڵ. دەست بەجێ تیمەکانمان بە سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەری بەڕێوەبەرایەتیمان چەندان تیم لە سنووری بەڕێوەبەرایەتیمان دەرچوونیان کرد بۆ شوێنی ڕووداوەکە. دەرکەوت هاوڵاتییەک تووشی هەڵدێران بوو گیانی لەدەستداوە. دیارە هاوڵاتییەکە بە ڕەگەز عەڕەبە خەڵکی بەسڕایە. وەکو گەشتیارێکی ڕێبەرێکی گەشتیاری لە سنوورەکە کاری کردووە. لەگەڵ دوو هاوڕێی تری لە قەزای چۆمان گەڕانەوەیان کردەوە بەرەبەیانی بەوتەی هاوڕێکانی دیارە بە مەبەستی نانی بەیانی ئامادەکردنی نانی بەیانی لەوێ لایان داوە مۆبایل دەست کەوتۆتە خوارەوە هەوڵی داوە مۆبایلەکەی بێنێتەوە بەداخەوە تووشی هەڵدێران بوو کاتێک تیمەکانی ئێمە گەیشتە شوێنی ڕووداوەکە بەداخەوە ئەم گەشتیارە گیانی لەدەستدا بوو بەهۆی بەرزی شوێنەکە کە مەزندە دەکرێت سەروی 200 مەتر بەرز بێتن و هەروە سەختە و پلەکانی گەرما زۆر نزم بوو هەموو ئەمانە کاریگەری هەبوو لەسەر کارکردنی تیمەکانی ئێمە بەڵام خۆشبەختانە توانیمان تەرمەکەی بهێنینەوە لە ڕووبار پەڕینەوەمان بۆ کرد دوایتر ڕادەستی پزیشکی دادی لە سۆران کرا وەکو ساڵی نوێ بەڕاستی دەستپێکێکی ناخۆشە چونکە ئەمە دووەم حاڵەتی هەڵدێرانە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کە هەردووکیان بەداخەوە بە گیان لەدەستدان کۆتایی هات.